لە هەمووی گرانترە کە زەوج و زەوجە هەبوو، صاحب فەرضش هەبوو لەسەری. ئەمە ئیسە ان شاء اللە باسێکین. ئەتوان بنووسن الرد لغة العود والرجوع، لای خۆتان بینووسن. العود والرجوع ئەمە لغة. اصطلاحا زيادة في انصباء الورثة. ونقص في السهام وهو عكس العول. شروط الرد سێ نقطەیە، کورت بینوسن، یەکی دوو سێ کەلیمەیەکە. شروط الرد یەکەم وجود صاحب فرض، دووەم عدم العاصب، عصبە نییە شەرتە، سێیەم بقاء فائض من التركة، بقاء فائض من التركة. ئەمە شروطی ڕەدە. لە کۆنەوە لە سەردەمی سەحابەوە لە مەسەلەی ڕەدا چەند مەذهبێکمان هەبوو، چەند مەذهبێکمان هەیە لە مەسەلەی ڕەدا. هەندێک لە زانایانی سەحابە لەوانە زەید بن ثابت، کۆمەڵێک تابعی بەدوایەوە، عوروە، زوهری، ابن عباس، لە ڕەئیەک لە ڕەئیەکانی ابن عباس، ئیمامی مالک و ئیمامی شافعیش ئەڵێن، ئیمامی سەعدی ئەمش کە لەسەرێتی، ئەمان ئەڵێن القائلون بمنع الرد، ڕەد ناکەین، ئەمانە ئەڵێن ڕەد نییە. هەندێکیان ئەڵێن ڕەد هەم بۆ هەموو کەسێک هەیە ئەگەر زەوجەینش لەگەڵی بێت. ڕەئیەک هەیە وایە کە ئیمامی عوثمان یەکێکە لەوانە کە ڕەئیەکەی ڕیوایەتێکی لە ئیمامی عوثمانەوە کە ئیمامی عوثمان ئەڵێ ڕەد هەیە تەنانەت ئەگەر زەوج و زەوجەش بێ. ئێمە بۆ ئەڵێین زەوج و زەوجە نابێ؟ کە ڕەئی جمهوری زانایانە، جمهوری سەحابەش ئاوان لەسەرەوە. بۆچی ئەڵێن زەوج و زەوجە ڕەدیان بۆ نابێ؟ لەبەرئەوەی زەوج و زەوجە غەریبێکە هاتەتە ناو ئەم ماڵەوە، ئەم کەسە کچێکی خواستووە یا ئەم کچە هاتەتە ئەم ماڵەوە، ئەمە غەریبە، ئەمە غەریبێکە هاتەتە ناو ئەم ماڵەوە، مەعقولە نییە من بڕۆم ماڵە زیادەکە لەگەڵ ئەوەکانترە ڕەدی بدەمێ. ئەم حسەی خۆی هەیە، ئەگەر زەوجە بێ یا ثمنە یا ڕوبعە، ئەگەر زەوج بێ یا نصفە یا ڕوبعە، بە هەمان شێوە حسەی خۆیان هەیە، نابێ ڕەدیان پێ بکەین. ئەمە جمهوری زانایان لەسەر ئەوەن کە الله اعلم ئەوە ڕەئی ڕاجحشە، الله اعلم. ئەوانیشی کە ئەڵێن ڕەد هەیە، ڕەد هەیە، یەکێ لەوانە ئیمامی عەلیە، جمهوری سەحابەش لەگەڵین، ئیمامی یەعنی ئەحنافش لەسەر ئەو ڕەئیەن، ڕەئیەک لەسەر ئیمامی ئەحمەد وایە، ئیتر چەند شتێک هەیە کە ئەمانە بەو بڵین کۆمەڵی زانایان هەیە کە لەسەر ڕەئین ڕەدن، ئێمەش لەسەر ئەوە ئەڕۆین، زەوج و زەوجە ڕەدیان نادەینێ. زەوج و زەوجە ڕەدیان نادەینێ، هەرچی مەسئەلەیەک زەوج و زەوجەی تێبوو ئەبێت جیایان بکەین و ئینجا ماڵەکە بشکین، بەڵام ئەمە کۆمەڵی حیساباتی هەیە، ئەبێ بە نسبەی عەدەدەکانی خۆیان. بۆ نمونە ئەم لە شوێنێک سودس بوو، یەکیشیان یەکێ لە ئەسحاب فروض سودس بوو، ئەوی تریان ثلث بوو. ئێ باشە ئەمە ڕەدێکشمان هەیە و لەو لاشەوە زەوجە و زەوجەیەکشمان هەیە، ئەمە چۆن بەشیکەین؟ ئیلا کۆمەڵێ مەسائلی حیسابی هەیە، ئەم بە سودسەکەی خۆی زیادەکەی بدەمێ، ئەمش بە ثلثەکەی خۆی زیادەکەی بدەمێ، ئەوە بەو شێوازە ئەبێ بڕۆین لەسەری. جا مەسائلی ڕەدی چەند جۆرێکمان هەیە. ئەو مەسائلانەی کە زەوجەینی تێیە ئەوە جۆرێکە، ئەو مەسائلانەی کە زەوجەینی تێ نییە بە هەمان شێوە ئەوش جۆرێکە. ئەوەی کە زەوجەینی تێیە جاری وایە صاحب فەرض لەگەڵیانە، جاری وایە صاحب فەرض لەگەڵیان نییە، بە هەمان شێوە ئەبێ ئەمانەش گشتی بڕۆین لە یعنی بە شێوازێک لە شێوازەکان کاری تێ بکەین ان شاء الله. یەکەمیان ئەمە لە جارێ لە ئاسانەکانەوە ڕۆین، النوع الأول المسائل الردية التي ليس فيها أحد الزوجين. ئەمە ئاسانە ئەگەر أحد الزوجين تێ نەبێت. جارێ با هەر با شتێک بزانین، هەندێک حاڵاتمان هەیە، بۆ نمونە کەسێک هەیە وەفاتی کرد یەک کچی لە دوای خۆیەوە جێشت، یعنی ئەوانەی کە ڕەد ئەکرێتە سەریان یەک نەفەرە. من ئەڵێم کچ چەند وەرەگرێ؟ نصف. ئەو نصفەی تری ئەدینێ کێ؟ هەر خۆی. پێویست ناکا بڵێین ئەسڵی مەسئەلە دووە و دوایەوە نیوەکەی تری بدەین، هەڵێن هەر خۆیەتی تەواو. ئەمە هەر لە سەرەتاوە. ئەمە باقێکە ئەوانەی کە ماونەتەوە یەک نەفەرە یان چەند نەفەرێکن، بەڵام لە یەک جیهەوە هەمویانن وەکو یەکن، هەمویان وەکو یەکن. بۆ نمونە کەسێک وەفاتی کردووە. سێ زەوجەی لە دوای خۆی بجێشتووە. سێ زەوجەی لە دوای خۆی زەوجە ئینی چەنە؟ ڕبع. ئەگەر ئێمە بڵێین یەک لەسەر چوار ئەم یەک ئەم یەک ئەم یەکیان بدەینێ ئەم ڕبع ئەم ڕبع ئەم ڕبع خۆی هەمویان ئەبێ یەک ڕبعێکیان بدەینێ ئەوە بین هەر ڕێک ناکەوێ ڕێک پێویست ناکات بڵین وڵا ڕبعەکە دینە هەمویان و دوایەوە ئەو سێکەی تریش بەشەکەی بەشەکەین جارێکی تر لەسەر نە هەر ڕێک تەقسیم سێ کەوتەوە کەستر نییە لە جێ نەماوە هەر ڕێک تەقسیم سێکەیت و تەواو ئەمە زەوجات ئەگەر ئەصحاب فروض نەبێ لەگەڵیان ئەمە لە حاڵەتێکە ئێمە باسی زەوجات ئەەکەین زەوجات ئەگەر دامان پێیان ئەگەر دامان پێیان کەسێک وەفاتی کردووە سێ جەدەی لە خۆی لە دوای خۆی جێشت بەس جەدە ماوە جەدە هەمویان چەنن سودوسن وایە سودوسن ئەگەر سودس ئێمە بڵین تەقسیم سودسی بکەین ئەم بە هەمویانە سودسێکیانە دێنە پێنجە مێنێ ئەم پێنجە چۆن لەس بینم سیانە بەشکەین فی پێنجی بکەو نا ئەم مەسەلە زۆرە ناکەین خۆیان سێ کەسن ڕێک تەقسیم سێکەم و تەواو ئەمە لە یەک جیهەن و هەمویان وەکو یەکن ئەی ئەگەر وەکو یەک نەبوون بۆ نمونە ئەم جدە بوو ئەو فەڕزنا بنت بوو ئەمە لەم حاڵەتە تۆزێ شترێ جارێ المسائل الردية التي ليس فيها أحد الزوجين بۆ نمونە ئەڵین مات عن أم وبنت کەسێک وەفاتی کرد عن أم وبنت ئەمەش عینەکە هەڵگیرا تازە وەڵا من نیەتم نەبوو مثال حلکەم بەس چەند.